لە کاتێکدا خۆپیشاندەران لە بەردەم کۆشکی سپی ناڕەزاییان دەردەبڕی، لە پاریس ڕەنگی باڵەخانەی شارەوانی بە گڵۆپی سەوز ڕازابۆوە لە وەڵامی بڕیارەکەی سەرۆک ترامپ بۆ کشانەوەی ئەمریکا لە ڕێککەوتنی پاریس. وڵاتەیەکگرتووەکانی ئەمریکا لە ڕێککەوتنی ژینگەیی پاریس دەکشێتەوە. ئەم ڕێککەوتنە مێژووییە بریتییە لە پەیمانی نزیکەی 200 وڵات بۆ کەمکردنەوەی ئەو گازانەی ژینگە ناساز دەکەن بە مەبەستی هەوڵەکانی بەرەنگاربوونەوەی گۆڕانی کەشوهەوا. سەرۆکی پێشوو باراک ئۆباما کە بەڕێوەبەرایەتیەکەی پشتیوانی لەو ڕێککەوتنە دەکرد، دەستبەجێ ئەو بڕیارەی شەرمەزار کرد. لە بەیاننامەیەکیدا ئۆباما ڕایگەیاند ئەو وڵاتانەی کە لە ڕێککەوتنی پاریس دەمێننەوە ئەو وڵاتانە دەبن کە قازانج لە دروستکردنی کارەکان و پیشەسازیەکان دەبینن. ژمارەیەکی زۆر لە سەرۆکانی وڵاتان لەناویاندا سەرۆکی فەرەنسا ئیمانوێل ماکرۆنیش ڕەخنەیان لە سەرۆک ترامپ گرتووە. I do respect this decision. من ڕێز لە بڕیارەکەی دەگرم، بەڵام پێشم وایە کە ئەمە هەڵەیە بۆ ئەمریکا و بۆ هەسارەکەشمان. نەتەوەیەکگرتووەکانیش ئەو کشانەوەیی بە بێ هیوابوونێکی زۆر بۆ هەوڵەکانی تەواوی جیهان لە پێناو ئاسایشی جیهانی ناودێر کرد. ڕێککەوتنی پاریس لەلایەن هەموو وڵاتانی جیهانەوە لە ساڵی 2015 پەسەند کرا، ئەوان درکیان کرد بە زیانەکانی کە بەهۆی گۆڕانی کەشوهەواوە ڕوودەدەن و ئەو دەرفەتانەش کە بەهۆی بڕیار لەسەر کەشوهەواوە دێنە ئاراوە. ڕاوێژکاری ئەڵمانیا ئەنگێلا مێرکڵ هیوای خواست کە وڵاتانی تر چاو لە ئەمەریکا نەکەن. بڕیارەکەی ئەمریکا بۆ کشانەوەی لە ڕێککەوتنی ژینگەیی پاریس بە تەواوەتی جێگای مخابنە. من زمانێکی زۆر ئارام بەکاردەهێنم. ڕێککەوتنی پاریس هەر بەردی بناغەی هاوکاری نێونەتەوەیی دەمێنیتەوە. ئەم ڕێککەوتنەش زۆر گرنگە بۆ گەیشتن بە ئامانجی ساڵی 2030 بۆ بەردەوامبوون لە پێشوەچوونەکان. لە ڕۆژی هەینی چین پەیمانی خۆی بۆ ڕێزگرتن لە ڕێککەوتنی پاریس دووپات کردەوە و داوای لە لایەنەکانی تریش کرد هەمان شت بکەن. چین لە نزیکەوە سەرنج دەداتە کشانەوەکەی ئەمریکا لە ڕێککەوتنی پاریس. پێمانوایە ڕێککەوتنی پاریس گوزارشت لە هەلومەرجی فراوانی کۆمەڵگەی نێودەوڵەتی دەکات کە هەموو لایەنەکانی پەیوەندیدار ئەنجامەکانی ئەو کارە سەختە بپارێزن. تەنها وڵاتی نیکەراگوا و سوریا لە ڕێککەوتنی پاریسی ساڵی 2015 بۆ پاراستنی ژینگە نەبوون و ئێستا ئەمەریکاش دەرچوو. سەرۆک ترامپ دەڵێت وتووێژ دەکاتەوە بۆ ئەوەی جارێکی تر بچێتەوە ناو ڕێککەوتنەکە، بەڵام بە مەرجی نوێوە.